بینەرانی خۆشەویست CNRT بەیانیتان باش، من سەردەشت غەفور ڕایەنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا لەگەڵتانا بووم بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ سەبارەت بە ژەهراویبوونەکان بە تایبەت ژەهراویبوون بە نەوت. بەڕێزان وەش ئاشکرا و ڕوونە لەلاتان ژەهراویبوون بە نەوت نەوت مادەیەکی سووتێنەرە ئەگەر بەر پێست یا بەر دەم یا بەر ڕووپۆشی ناوەوەی گەدە یان ڕیخۆڵە بکەوێت تووشی سووتانەوە و ئازار و شانە و خانەکانیان تووش سووتانە و ئازار و لەناوچوونەکە بۆیە زۆر مەترسیدار ئەبێ ئێمە زۆر وریا بین بە تایبەتی ژەهراوی بوون لەو کەسانەیە زۆرە لەو کە تەمەنیان خوار شەش ساڵانەوە لەبەر ئەوەی واعیەک فامێکی وایان نییە کە بەرامبەر بە لێکجیاکردنەوەی ئاو لەگەڵ خواردەمەنی لەگەڵ مادە ژەهراویەکاندا بەتایبەتی نەوت و گاز و ڕۆن و مشتاقاتەکانی. بەڕێزان ئێمە ئیمڕۆ باسی ژەهراوی بوون بە نەوت ئەکەین خاستەن ژەهراوی بوونەکان بە تایبەتی لە بەهاراندا لە وەرزی سەفرە و دەرچوونەکاندا تووشی ژەهراوی بوونە بن بە تایبەتی ئەوانەی کە منداڵن 70% 30% ئەو کەسانەی کە کەسی بەتەمەن و گەورەن. زۆر بە داخەوە دەڵێم لەیرەیە بۆ نمونە نەوت لە دبەی ساردی یان بیپسی یان دبەی ئاوا هەڵەگیرێت کە ئەبرێت بۆ سەفرە و بۆ دەرەوە کە بەکارهێنرێت کە زۆر ئەم حاڵەتانە بۆتە هۆی ژەهراوی بوونی منداڵی خواری 6 ساڵان یان هەر گەورەش بێ نەیزانیوە ئەو منداڵە بۆ تووشی ژەهراوی بوونە بێ بەڕێزان بە نەوت یا بەو مادە خڕکەرانە لەبەر ئەوەی کە پێشتر بینیوێتی ئەم دبانە یا دبەی ساردی یان دبەی ئاو بینیوێتی کە ئاوی تیا ئەخورێتەوە بەڕێزان بینێتی کە گەورەکان ئاویان تیا خواردێتەوە ئەوش نازانێت کە ئەم دبەیە کە نەوتی تایە ئەبێتە هۆی خواردنەوەی و کە تووشی ژەهراوی بوونێ کات و ئەبێتە هۆی خراپی تەندروستی و دوایەوە حاڵەکاتی نەخوازراوی دیکە بۆیە ئێمە دەبێ لە ڕووی good personal hygiene ەوە یعنی سەقافەی سەحی سەقافەی تەندروستیەکی باشی ئەوەمان هەبێ کە بتوانین کە نەوت و مادە قڕکەرەکان لە شوێنێکی بەرز لە چاو ئاستی منداڵدا دابنرێت و هەروەها دوای ئەوە لە دبەی تایبەت کۆنتێنەری تایبەت بە نەوت دابنرێت و دوور دەستی منداڵ بێت بە هیچ شێوەیەک نەکرێت ئەو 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 تەنانەی ئەو دبانەیە ئەو بتوڵانەی کە خواردەمەنی تیا ئەخورێتەوە بۆ چکە دەبێتە هۆی ئەوەی ئەو کەسە ئەو منداڵە واعی فامی ئەوەی نێبێتە هۆی ژەهراوی بوونی بەڕێزان ئەو کەسەی کە فریاگوزاری سەتایی بۆ کەسە چۆن چۆنین بکرێت کە تووشی خوارد تووشی خواردنەوەی نەوتە بێت دەبێت نەشڵژێت هیچ ئەو شوێنەی کە نەوتەکە یا ئەو شوێنەی کە danger ە مەترسی ئەوەی تێ هەم تووشی ژەهراوی بوون بێتەوە دوورێ خەیتەوە هەموو بڕگەکانە باسی مەترسیەکەن مەترسی ئێندە شوێنێکی سەلامەت دوای ئەوە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک بەڕێزان نابێ بڕشێنرێتەوە دەست لە دەمیا بکرێت و بڕشێنرێتەوە لەبەر ئەوی ڕشایەوە ئەو نەوتە کە لە دەمیەوە پێشتر ڕۆشتۆتە ناوەوە هەتا قوڕگ و گەدە و ڕیخۆڵەکان تووشی سووتانەوەی کردووە ئەگەر جارێکی کە ڕشایەوە بە هەمان شێوە قوڕگ و گەدە و دەم و ڕووپۆشەکانی ناوەوەی سنگ هەمووی تووشی سووتاوێ بێتەوە بۆیە بەڕێزان ئەبێت زۆر ئاگادار بن بە هیچ شێوەیەک نەکەن بیڕشێننەوە دڵنەوایی بکەن یان لەو کاتەیە سادەترین شێوە چییە شەکراو ئەمە ئێستا بم پیاڵەیە شەکرم تێکردەوە تێکم وەرداوە شەکر شەکراوی پێ ئەیرێت کوپێک شەکراوی پێرێت لەبەرئەوەی شەکراو یان شیرە شیراو شیر شیرێکی بەم شێوە کوپێک شیر پێیرێت ئەمانە ئیسفادەیان چێ بەڕێزان شیر و شەکر مادەیەکی شەکری تایە کە تەفاعلی کیمیاوی کالەی کیمیاوی ئەکات لەگەڵ گەردەکانی نەوتا کە لە ناو گەدە یا لە ڕیخۆڵە یا لە ناو دەمیا جێماوە ئەبێتە هۆی تەخفیفکردن dilution شیکردنەوەی ئەو نەوتەی کە لەناو گەدایەتی وردە وردە زیانەکەی کەمەکاتەوە. بەڕێزان تەبعەن ئازارێکی زۆر زۆری هەیە ئەو کەسە تووشی تەنگە نەفەسیەکات ئازارێکی زۆر زۆری بۆ پەیداکات تووشی پەرژین بێ بەروتان diarrhea vomiting ڕشانەوە زگچوونێکات ئەبێ بە زووترین کات بگەێنێتە نزیکترین بنکەی تەندروستی یان پەیوەندی بە 122 بکرێت و لە خەستەخانەکان یا لە بنکە تەندروستیەکان پێیان پێیان بوترێت کە ژەهراوی بووە بە نەوت و میقدارێکی ئەوەنەی خواردەوە بۆ نمونە نیوەی دبەیەک سەرە دبەیەک بۆ نمونە یان نیو بوتڵ بوتڵێک لەو کاتە نەیزانی بێ ئەبێ ئەم زانیارە زانیارانە بە ڕوونی و ئاشکرایی بە ئەو کەسانە بوترێت کە ڕادەستیانەکەی بە تایبەتی پزیشکە بەڕێزەکان بەڕێزان ئەرکی تۆ ئەوەیە کە باسمان کرد و دووبارەیش یەکەمەوە کە بتوانیت نەوت یا مادەی پاکژکەرەوە یان خڕکەرەکان یا گاز و نەوت و بەنزین لە شوێنی کۆنتێنەری بوتڵی تایبەتە دابنرێت دوور بێت لەو بوتڵانەی کە ئاو خواردنەوە و ڕۆژانە بەکاریانەیەنی و هەروەها ڕووی دەمم لێرەوە لەم بڕگەوە ڕووی دەممەکەمە وەزارەتی تەندروستی لەگەڵ وەزارەتی گەشت و گوزار هیوادارم لە جیاتی ئەوەی من دەستخۆشیان لێکەم عەلاگە و بۆ نمونە ڕێنمایی پاک و خاوێنی لە شوێنە گەشت و گوزارەکاندا بڵاوەکەنەوە، لەگەڵ ئەوەشا واعیەک ڕێنمایەکی تەندروستی سەبارەت بەو ژەهراوی بوون و پاک و خاوێنیش بڵاو بکرێتەوە بەخاستەن کە مەترسی هەبێت لەسەر ژیانە، بە تایبەتی ئەو کۆنتێنارانەی کە بۆ خواردنەوە بەکارێنرێت و نەوتی تێکرێت لە سەفرەکاندا. لەبەر ئەوەی هەموو لایەکمان تەندروستیەکی باشمان هەبێت بەڕێزان دەبێت زۆر ئاگادار بین، سەقافەی سەحیمان بەرز بێت لە هەموو ڕوویەکی تەندروستیوە. بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک، بە هیوای ئەوەی بینەرانی بەڕێزی شاشە جوانەکەی ئێن ئار تی هەموو لایەکتان دوور بن لە نەخۆشی و تەندروستیەکی باشتان هەبێت بۆ ئەوەی هەموومان لە وڵاتێکی ئازاددا پێکەوە بژین. لێرەیە کۆتاییم هێنا بە بڕگەی فریاگوزاری سەرەتایی بۆ نەوت. ژەهراویبوون بە نەوت، هەتا بڕگەیەکی کە بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ هەر شاد بن.